بە درێژایی مێژووی مرۆڤایەتی لەوانەیە هیچ کاتێک مرۆڤ لە ملیۆنان ساڵی ڕابردووە بەقەر ئێستا خواردنی لە بەردەستا نەبووبێت و لەوانەیە هیچ کاتێکیش بەقەر ئێستا مرۆڤ لە ڕووی تەکنەلۆژی و زانستەوە پێشکەوتوو نەبووبێت. هەرواشە و هیچ کاتێک بەقەر ئێستا پێشکەوتوو نەبووە لە زانستەکانی دۆزینەوەی نەخۆشی و دەستنیشانکردنی نەخۆشی و چارەسەرکردنی نەخۆشیەکانە. بەڵام بە درێژای ملیۆنان ساڵی درێژی مرۆڤایەتی، مێژووی مرۆڤایەتی، بەقەر هیچ کاتێک بەقەر ئێستەش مرۆڤ نەخۆش نەبووە. هۆکاری نەخۆشی و هۆکاری لەشساغی و تەندروستی مرۆڤ هەردووکیان بە شێوەیەکی سەرەکی دوو شتن، یەک خواردن، دوو جوڵە. ئەلێرەوە لە ناوەڕاستی بازاڕ و لە گەرمەی بازاڕکردنی هاوڵاتیانی خۆمانە لە مانگی ڕەمەزانی پیرۆزا لەگەڵتان ئەبین. لە دەستی چەپمەوە لە مردووخۆریەوە، لە گۆشت فرۆشتنەوە و ئەوە لە دەستی چەپمەوە ئەسوڕێنەوە بەرەوە دەستی ڕاستم بەرەو زیندەفرۆشی و بەرەو زیندووخۆری، سەوزە فرۆشتن و سەوزە خۆری. هەردوو ئەو دوانەی کە بینیتان لە دەستە ڕاست و دەستە چەپی من بۆ زیندەگی و بۆ مانەوەی مرۆڤ بە لەشێکی ساغ و بە تەندروستی گرنگی خۆی هەیە، بەڵام ڕێکخستنیان ئەوەیە کە واکا مرۆڤ لەش ساغ بێ یان نەخۆش بێ. ئەم ئەڵقەی چارە لە ناوەڕاستی مانگی ڕەمەزانی پیرۆزە تایبەتە بە چەوری خوێن. لەم ئەڵقەیە هەنگاو بە هەنگاو لەگەڵتان ئەبین بۆی کە بزانن چۆن بەرنامەکانتان ڕێکەخەن، هۆکاری چەوری خوێن چییە و چۆن دەستنیشان ئەکرێ و چۆن چارەسەر ئەکرێ. لەگەڵ ئەوەشا لەگەڵ وەرگێڕی ئەم کتێبە ئەدوێم دەربارەی زیندەخۆری. چۆن مرۆڤ بتوانێت زیندەخۆر بێ و چۆن بتوانێت سەرچاوەی خواردنەکانی و سەرچاوەی ڤیتامین و کانزاکانی لە بابەتە زیندووەکانەوە دەست بخا و چۆن بتوانین بە کەمترین گەرمکردن و بە کەمترین کوڵان باشترین خواردن و خۆشترین ژیانیش بژین. هەموو کاتێکتان باش بینەرانی بەڕێزی کەناڵی کوردسات نیوز و بەرنامەی چارە. بۆ دەستپێکردن بە بەرنامەکەمان بڕۆن بینەری ئەو ئەنیمەیشنە کورتە بن کە دەرباری ژن و مێردێکە کە چۆن لە سەرەتای مرۆڤایەتیەوە شێوازی ژیانیان لە ڕاوکردنەوە گۆڕاوە بەرەو دانیشتن و تەمبەڵی و خواردن. من بۆ ماڵ و مناڵی خۆم بازاڕکردنێکی کورت ئەکەم و ئەگەڕێمەوە خزمەتتان لەگەڵمان بن. And Brenda. ئەو کەسەی کە دەیبینن ناوی بۆبە. بەداخەوە بۆب کێشەیەکی تەندروستی هەیە و بەڵام هەستی پێناکات. لەبەر ئەوە پێویستە بڕوانینە ژیانی ئاسایی بۆب تاوەکو بزانین ئایا لە ڕاستیە هیچ کێشێکی هەیە؟ بۆب بەیانیان لە خەو هەڵدەسێ و نانی بەیانیان دەخوات و بە ئۆتۆمبێلەکەی دەڕوا بۆ سەر کار و ژەمێک نانی بەیانی تر دەخوا، دواتر بە کاری نووسین و نانی نیوەڕۆ دەخوات و لە ڕێگەی هێڵی تەلەفونەوە قسە لەگەڵ هاوڕێ و هاوکارەکانی دەکا. دواتر بە شۆفێرەکەی دەڕواتەوە بۆ ماڵەوە، کوپێک چا و پسکیت دەخوا و ڕۆژنامە دەخوێنێتەوە، دواتر سەیری تەلەڤیزیۆن دەکا و دواتر نانی ئێوارە لەگەڵ هاوسەرەکەیدا دەخوا، دووبارە سەیری تەلەڤیزیۆن دەکا و دواتر دەچێتە شوێنی خەوتن و دەخەوێت. ئەوەی لە ژیانی بۆبدا بینیمان هیچ کێشەیەکی تیادا نییە، تەنها ئەوەندە نەبێت کە جەستەی بۆب وزەیەکی کەمتر سەرفەکا وەک لەوەی پێویستی پێیەتی و لەگەڵ ئەوەشدا ئەو وزەی کە دەمێنێتەوە بە شێوەی چەوری لە نێو جەستەدا هەڵدەگیرێ و تووشی قەڵەوی دەکات. بۆبیش پێویستی بە قەڵەوی نییە مەگەر بیەوێت گەشتێکی دوور بکا یان تووشی قەیرانی خۆراک بێ لە وڵاتەکەیدا. سەرەتای قەڵەویش بە کەڵەکە بوونی چەوری دەست پێ دەکات و شێوەی جەستە ناگۆڕێت کە ئەمەش مەترسی تووشبوون بۆ کێشەکانی دڵ و بەرزبوونەوەی فشاری خوێن و بێتاقەتی زیاتر دەبێت. ئەگەر بمانەوێت زیاتر لە مێژووی ژیانی بۆب بزانین، دەبێ بۆ چەندین هەزار ساڵ بەر لە دایکبوونی بۆب بگەڕێینەوە و بڕوانینە باپیرە گەورەی بۆب تاوەکو بزانین چۆن ژیاون و بە جۆرێک مرۆڤ لە ڕابردوودا بە هەوڵی خۆی و توانای جەستەی خۆی خۆراکی پەیدا کردووە، ئەویش لە ڕێگەی ڕاوکردن و دواتریش ڕۆژانە پێیەکانی و هەموو ماسولکەکانی جەستەی بەکارهێناوە بۆ سەرکەوتن و مەلەکردن و کاری تر، لەگەڵ ئەوەشدا هەموو جۆرە گۆشت و میوە و سەوزەواتێکیان خواردووە. بۆب لە کەسێکی چالاکەوە گۆڕا بۆ کەسێک کە پێویستی بە سیستەمێکی خۆراکی ڕێک و پێک هەیە. سەبارەت بە کێشەکەی بۆب زۆر بە ئاسانی چارەسەر دەکرێ، لەبەرئەوەی بۆب کارەکتەرێکی کارتۆنی و ژیانی چارەسەر دەبێت، بەڵام بۆ من و بۆ تۆ دەبێت. چاودێری ژەمەکانی خواردن و جوڵەکانمان بکەین و تاوەکو خۆمان بەدوور بگرین لە بەرزبوونەوەی کێش. هەر کاتێک کە باس لە چەوری خوێن ئەکرێ ئێوە یەکسەر بیرەکەنەوە لە جەڵتەی دڵ و جەڵتەی دەماخ و هەروەها ڕەقبوونی ملولەکانی خوێن کە ئەمە شتێکە لە تەواوی دنیایە بیستراوە و زانراوە. بەڵام ئەوەی کە زۆر تایبەتە لەم بەرنامەیەمانە ئەوەیە کە باس لە پەیوەندی نێوان چەوری خوێنەکەین لەگەڵ کێشەکانی دووگیانیە. یەکێک لە باوترین کێشەکانی دووگیانی یان مەترسیدارترین، ئەگەر زۆر باویش نەبێت بەڵام مەترسیدارترین کێشەکانی دووگیانی بابەتێکە کە لە زمانی ئینگلیزیا پێی دەوترێت pre-eclampsia کە بە زمانی کوردی کراوە بە ژەهراویبوونی سکپڕی. ئەم دۆخە بەپێی سەرچاوە زانستییەکان لە 5% تاکوو 15% خانمان ڕوودەدات و هۆکارێکی سەرەکییە بۆ کێشەکانی دووگیانی، لە کێشەکانی دووگیانی وەک مردنی منداڵ لە سکی دایکە، مردنی منداڵ لە هەفتەی یەکەمی ژیان یان لە کاتی لەدایکبوونە و هەروەها کێشەی گەورەنەبوونی منداڵ لە کاتی دووگیانیدا. جا پەیوەندییەکی زۆر سەیر و ڕاستەوخۆ هەیە لە نێوان چەوری خوێن لەگەڵ ژەهراویبوونی سکپڕی. بۆ مەبەستە یەکێک لە مامۆستاکانی زانکۆی سلێمانی کە لە هەمان کاتدا پسپۆڕی ژنان و مناڵبوونە، دکتۆر مەریەم بەکر مەحمود کە بە خۆشحاڵیەوە میوانی چارەیە و لە پێشەوەی توێژینەوەکەی لە گۆڤارە زانستیەکاندا بڵاوبێتەوە، ئێوە لە چارەوە دەرەنجامی توێژینەوەکان دەبیستن. سپاس دکتۆر. سپاس بۆ تۆ. بۆم باس بکە بۆچی لە ڕووی زانستیەوە پەیوەندی هەیە لە نێوان چەوری خوێن لەگەڵ ژەهراویبوونی سکپڕی؟ بەڵێ ئەوەی ڕوون و ئاشکرایە منداڵدانی سکپڕ کە من کە منداڵدانێک سکپڕی تیا ڕوو ئەدات منداڵی تایە لەگەڵ کۆرپەی تایە لەگەڵ وێڵاش وێڵاش واتە هاوڕێی مناڵ بێگومان وێڵاش کۆمەڵێک ئەرکوی ئەرکی هەیە لە یەکێک لە ئەرکەکانی دەرکردنی چەندین هۆرمۆنە هەندێک لەو هۆرمۆنانە بێگومان هەمویان بۆ سوودمەندی ئەگەڕێتەوە بۆ کۆرپەکە و بۆ دایکەکە یەکێک لەو هۆرمۆنانە هۆرمۆنی ئیسترۆجینە کە بە ڕێژەیەکی بەرچاو زیاد دەکات لە کاتی دووگیانیدا. هۆرمۆنی ئیسترۆجین هۆرمۆنێکی ژنانەیە لە هەموو خانمێکا هەیە لە سەرەتای ژیانیەوە تاوەکو کۆتایی ژیانی، بەڵام لە کاتی سکپڕیە بەهۆی دروستبوونی وێڵاش لە دوای پیتاندن هۆرمۆنی ئیسترۆجین بە ڕادەیەکی بەرچاو بەرزەبێتەوە. ئەم هۆرمۆنە کۆمەڵێک کرداری هەیە لە کاتی سکپڕیا وەکو هێشتنەوەی سکپڕیەکە بۆ ماوەی نۆ مانگ، گەشەکردنی مناڵەکە و گۆڕانکاریە فسیۆلۆجیانەی دایکەکە کە بتوانێت ئەو سکە ڕابگرێ بۆ ماوەی نۆ مانگ، یەکێکیش لەو گۆڕانکاریانە زیادکردنی چەوری ڕێژەی چەوریە لەناو خوێنی دایکەکەیە، ئەم زیادکردنە لە سەرەتای سکپڕیە دەست پێ ئەکات تا کۆتایی سکپڕیەکە، واتە خانمێکی دووگیان ڕێژەی چەوریەکەی بەرزەبێتەوە لە کاتی سکپڕیە بە بەراورد کردن بە خانمێک کە دووگیان نەبێت، بەڵام ئەم ڕێژەیە تا ڕادەیەک ڕێگە پێدراوە. ئەم چەوریە گرنگە بۆ گەشەی مناڵەکە، چەوری گرنگە بۆ هەڵمژینی ڤیتامینەکان، چەوری گرنگە بۆ گەشەی خانەکان، بۆ گەشەی ئەندام و جەستەکانی کۆرپەکە. بۆیە لە کاتی سکپڕیە ڕێژەی چەوری بە شێوەیەکی فسیۆلۆجی واتە بە شێوەیەکی نۆرمەڵ بەرزەبێتەوە لە ڕادەیەک تا بڵێین یەک ئەوەندەی ڕادەی لە ژنی سکپڕ زیاترە. بۆ نموونە ئەگەر ژنێکی سکپڕ دوای هەشت سەعات لە نان خواردن ڕێژەی چەورییەکەی 100 بێ ڕەنگە لە دوای لە کاتی سکپڕیە بگاتە 120 بۆ 150 تا ڕادەیەک نۆرمەڵ بێت. باشە با دەم بەرزە بێتەوە ئەوەی کە من خوێندمەوە لە توێژینەوەکە کە بە سوپاسەوە تۆ بۆ ئێمەت نارد بڵێن ئێمەش هەڵبەتە ئەوە بوو کە لە کۆنفرانسی کۆلێژی پزیشکی زانکۆی سلێمانی سێهەمین کۆنفرانسی کۆلێژی پزیشکی وەکو دەزگای میدیای کوردسات کە سپۆنسەری میدیاییتان بووین و لەوێ من ئامادەییم هەبوو بۆی کە کۆمەڵێک توێژینەوەی باش هەڵبژێرم یەکێک لەوانە توێژینەوەکانی جەنابت بوو کە لە بەرنامەکەمان بۆی کە من لێرە خوێنمەوە ئێوە لە نەخۆشخانەی مناڵبوونی سلێمانی ئەم توێژینەوەتان ئەنجام داوە کە یەکێکە لەو شوێنانەی کوردستان و عێراق کە باشترین خزمەتگوزاری پێشکەشی هاوڵاتیان ئەکا بە بێ بەرامبەر لە یەکی دووی 2017 هەتاوەکو یەکی هەشتی 2017. لەو ماوە ئێوە کە شەش مانگێکەکە ئەو خانمانەی کە بەدواداچوونتان بۆ کردووانن کە لە دووهەمین ماوەی سک پڕیان یان ئەگەر بە زمانی خەڵک بڵین لە سێ مانگ یەکەمیان تەواو کردووە. داخلی سێ مانگی دووەم بوون. داخلی سێ مانگی دووەم بوون. ژماری خانمەکان چەند بوون؟ و ئێوە وابزانم بڕی چەورەکانتان پیاوە ئەوەی کە خوێندمەوە لە توێژینەوەکە بڕی جۆرە جیاوازەکانی چەوریتان پیاوە کە ئێستا باست کرد. ژمارەی خانمەکان چەند بوو لە سەرەتای توێژینەوەکەوە و چەندێکیان مایەوە هەتاکو کۆتاییەکەی؟ ئەمە توێژینەوەیەکی بەراوردکارییە. لە نەخۆشخانەی مناڵبوونی فێرکاری لە سلێمانی کە پێی ئەوترێت tertiary center واتە بەرزترین ئاستی خزمەتگوزاری هەیە نەخۆشەکان کە لێرە داغڵ بوون هەمویان. ئیزنمان لێ وەرگرتوون، واتە بە ئاگاداری خۆیان کراوە، نزیکەی ئاگاداری خۆیان بێگومان بۆیان ڕوون کراوەتەوە کە ئەمە توێژینەوەی ئەوان داخڵی ئەم توێژینەوە بن. نزیکەی 100 نەخۆشمان هێناوە بەراوردمان کردوون. ئەم نەخۆشانە هەموویان لە قۆناغی دووەمی سکپڕیا بوون، بێگومان سکپڕی ئەبێ بە سێ قۆناغ، سێ مانگی یەکەم، سێ مانگی دووەم، سێ مانگی سێیەم. لە قۆناغی دووەمی سکپڕیا واتە لە دوای با بڵێین پانزە و شانزە هەفتەیی هەتاوەکو 28 هەفتەیی هاتوین لێرەیە هەر هەمویانمان بە یەک شێوە داخڵ کردووە لە ناو ئەم توێژینەوەیەیە ڕێژەی پەستانی خوێنمان بۆ گرتوون هەروەها بوونی زولال لە ناو میزەکانیان هەر هەمووشیان وەکو یەک نێردراون بۆ پێوانەکردنی ڕێژەی چەوری لە ناو خوێنەکانیانە. باشە. وەکو وتم هەموو ژنێکی سکپڕ ڕێژەی چەوریەکەی بەرزەبێتەوە، بەڵام گروپەکانی ئێمە وا دەرکەوت بەشێکیان ڕێژەی چەوریان نۆرماڵ بوو نزیکەی 29 نەخۆشێک ئەبوون چونکە یەکێکیان ئیتر پەیوەندیمان پێوەی نەما بەشێکیان نزیکەی 28 نەخۆشێکە بوون ئەمانە ڕێژەی چەوریەکان مامناوەندی بەرز بۆوە بەشی سێهەم یان گروپی سێمیان زۆر بەرز بۆوە واتە سێ هەندەی نۆرماڵەکە بەرز بۆوە. چاودێری ئەم ژنانەمان کرد، ئەم ژنانە هەموو لە نەخۆشخانە داغڵ بوون، دواتر ئێمە خۆمان چاودێریمانە کردن بە شێوەی بینینی ڕاستەوخۆ یاخود بە سەردانی ناوبەناو بۆ نەخۆشخانە یا بۆ کلینیکەکە. لە قۆناغی سێیەما جارێکی تر هاتین چاودێریمان کردمەوە، سەیرمان کرد ئەو نەخۆشانەی کە ڕێژەی چەوری خوێنەکەیان لە نۆرماڵ بەرزتر بۆتەوە، بە یەک هێندە و بە دوو هێندە 90% یان بوون بە بەرزبوونەوەی پەستانی خوێن، واتە یەکێک لە هۆکارەکانی بەرزبوونەوەی پەستانی خوێن پەیوەندی بەو ناڕێکی و بەرزبوونەوەی ڕێژەی چەورییەکە هەیە کە لەناو خوێنی ئەو خانمەیا هەیە. کەمە دواجاریش سەرایە بۆ کێشەی زوو لەدایکبوونی مناڵەکە و گەورە نەبوونی مناڵەکە لە سکی دایکیا. بێگومان ئەگەر ئێمە بێین باسی ئاکامە خراپەکانی ژەهراویبوونی سک بکەین، ئاکامی زۆر سەرەتایی و ئاسانی هەیە وەکو داخڵ بوون لە نەخۆشخانە، جیابوونەوە لە خێزانەکەی، زۆرتر سەرفکردنی پارە بۆ چاودێری پزیشکی، تاوەکو ئاکامە زۆر خراپەکانی وەکو مناڵبوونی پێشوەخت و ئاکامەکانی مناڵی پێشوەخت، نەشتەرگەری، مردن. گەشکەی سکپڕی، هەندێ جار جەڵدەی دڵ و جەڵدەی دەماغ و کۆتایی هێنان بە شەلەل و بەم شێوازانە. مادام ئەوە کە بۆتان دەرکەوت کە پەیوەندی هەیە لە نێوان بەرزبوونەوەی چەوری و ژەهراویبوونی سکپڕی، ئایا ئێوە لەوە دڵنیان ئەو خانمانەی کە داخڵی ئەم توێژینەوە کراون بۆ خۆیان هۆکاری تری مەترسیداریان نەبووە بۆی کە تووشی ژەهراویبوونی سکپڕی بن؟ یان ئەم خانمانە لە سەرەتای توێژینەوەکە هەموویان وەکوو یەکتری بوون بۆیە داخڵی ئەم توێژینەوە کراون؟ بێگومان هەموو توێژینەوەیەک ئەبێت کۆمەڵێک criteria و کۆمەڵێک مواسەفاتت هەبێ بۆی تۆ ئەو کەسە هەڵبژێری، بێگومان هەر هەموو یەکێک هەر یەکێک لەو خانمانە بەوانەی کە تووش بوون و بەوانەیش کە تووش نەبوون پشکنینی تەواوەتیان بۆ کراوە بۆ ڕێژەی چەوری هەموویان وەکو یەک، بۆ نەخۆشی شەکرە، بۆ نەخۆشی چەوری خوێن، بۆ نەخۆشی بەرزبوونەوەی پەستانی خوێن، واتە کە ئەو ئەو ساتەی ئەمان داخڵ بوون بە توێژینەوەکە نە شەکرەیان هەبووە نە بەرزبوونەوەی چەوری خوێنیان هەبووە نە خۆیان بەرزبوونەوەی پەستانی خوێنیان هەبووە نە نەخۆشی غوددەیان هەبووە هەمووشیان بێگومان وەزنیان نزیکی یەک بووە بێگومان ئەبێ لێکچووەکان لە یەکتری وەکو یەک وابێت چونکە ئەگینا دواتر کاریگەری بێ لەسەر دەرەنجامی توێژینەوەکە. کەواتە تا ڕادەیەک ئەوانە هەموویان لە یەکتری چوون. بەڵێ بێگومان. باش ئەوەی کە بۆتان دەرکەوت تۆ لە سەرەتاوە فەرمووت ئەگەر مەسەلەی بەرزبوونەوەی چەوری لە کاتی دووگیانیە بۆ نمونە ئەگەر پێش دووگیانی 150 بێ ئەگەر ژمارەکانی من ڕاست بێت تاکو 300 ئاساییە بەڵام ئەوەی کە بۆتان دەرکەوت هەندێک لە خانمەکان نەک هەر دوو ئەوەندە بەڵکو تاوەکو سێ ئەوەندەش بەرز بوونەتەوە بۆتان دەرکەوت ئەم پەیوەندی لە کۆتایە چی دەرچوو بۆتان بۆ نمونە ئەگەر سێ ئەوەندە زیاد بکە مەترسی دروستبوونی ژەهراویبوونی سکپڕی چەند هێندە زیاد دەکا؟ زۆر زیاتر زیاد دەکات لەوەی کە خۆی هەیە، خۆی لە ڕێژەی لەوانەیە هەموو ژنێکی سکپڕ لە ژیانیا 2% ئەگەری تووشبوونی هەبێ بە بەرزبوونەوەی پەستانی خوێن و ژەهراوی بوون سک ئەم زیاتر یەکا بۆ 15%. بێگومان ژەهراوی بوونی سکپڕی پەیوەندیەکی ڕاستەوخۆ هەیە لە نێوان بەرزبوونەوەی چەوریە، ئەمە دەرەنجامی ئێمە دەرەنجامی توێژینەوەکەی ئێمە ئەوەیە کە هەندێ جار هەندێ جار ئەتوانرێت وا بکرێت لە گۆڕانکاری لە خواردەمەنی و ستایڵی ژیانی خانمێکی سکپڕە کە با بڵێین هۆکاری هەیە بۆ دروستبوونی پەستانی خوێن. بۆ نموونە خانمێک تەمەنی گەورە بێ لە ناو خێزانەکەیا پێشووتر بەرزبوونەوەی پەستانی خوێن هەبێ یا خۆی لە سکێکی پێشووتریا بەرزبوونەوەی پەستانی خوێنی هەبێ یاوەخود کێشی زۆر بێ یا مناڵی دوانەی لە سکا بێ یان نەخۆشی شەکرەی هەبێ ئەمانە ئەگەری تووشبوونیان بە ژەهراوی بوونی سکپڕی زۆرە. ئەگەر ئێمە بێین لەم خانمانەیا بتوانین ستایڵی ژیانیان بۆ بگۆڕین هەم ستایڵی خواردنیان واتە خۆراکێکی تەندروست کە کەمترین ڕێژەی چەوری تیابێ و ستایڵێکی ژیانی تەندروست کە بە وەرزشکردن و بە ڕۆشتن و بە کەمکردنەوەی کێش ئەگەری توشبوونیان بە ژەهراویبوونی سکپڕی کەمەکەینەوە. جا بۆی کە بزانن ئەو خواردنە خراپانە چین یان ئەو خوە خراپانە چین کە واکا چەوری خوێن بەرز بێتەوە دەچینە لای پسپۆرێکی خۆراک کە خاتوو تاژانە کە ئەویش مامۆستا لە زانکۆی سلێمانی بۆی وەتان باس بکات کە ئێوە چ ڕێگەیەکی هەڵەتان هەیە بۆی کە چەوری خوێنتان بەرز بکەنەوە بە تایبەتی لە شێوازی خواردنی گۆشتە. پاشەوە دەچینە لای بەڕێز دکتۆر هێمن کە پسپۆری هەناوە بۆی کە باس لە چارەسەرەکانی چەوری خوێن بکەین کە سادەترینیان بریتیە لە وەرگرتنی حەب و دەرمان. لەگەڵمان بن. بەڵێ چەوری یەکێکە لە پێکهاتە سەرەکییەکانی خۆراک کە پێویستە ڕۆژانە بە بڕی پێویست بخورێت چونکە یەکێکە لە سەرچاوە گرنگەکانی وزە و هەروەها ڤیتامینە تواوەکان کە لە ناویدایە. ئەگەر بێت و ئێمە پێویستی ڕۆژانەمان باسکەین بۆ چەوری چەوریەکان ئەبێ بکەین بە چەند بەشێکەوە کە saturated fat مان هەیە، unsaturated fat و trans fat یشمان هەیە. Saturated fat واتە چەورییە تێرەکان. ئەم چەورییە تێرانە ئەتوانین پێشی بڵێین کە چەورییە خراپەکان بۆ تەندروستی مرۆڤ ئەگەر بێت و بە بڕی پێویست نەخورێ و بە بڕی زیادە لێی بخورێ. چەورییە تێرەکان وەکو سەرچاوەکانی سەرچاوە هەرە گرنگەکانی سەرچاوە ئاژەڵییەکانە وەکو شیر و هێلکە و پەنیر و گۆشتی پەلەوەر و هەروەها گۆشتی پەلەوەرەکان وەکو مریشک و قەل و قاز بە تایبەتی مریشک لە پێستەکەیا کۆبۆتەوە و لە ڕانەکەیا تەرکیزێکی زۆرتری تایە وەک لە لە ناو سنگەکەی هەروەها لە چەند بەشێکی قەل و قاز کە بەشەکەی زیاتر سوورە ئەم بەشانەی دەلیلێکە بۆ وجودی چەوریە تێرەکان تایە ئەتوانین بڵێین چەوریە تێرەکان هەنێ کات پێیان ئەوترێ چەوریە خراپەکان چونکە پێویست ناکا لە ڕۆژێکا ئەگەر بێت و تۆ کەسێک بی 2000 کیلۆ کالۆری و بوێ بۆ پێویستی ڕۆژانە و ئەبێ تەنها 20 بۆ 35 لە سای ئەو کالۆریە و لە چەوری وەرگرتبێ و تەنها کەمتر لە دە بۆ لە ئەگەر بە نیسبەتێک وەریگرین لە حەوت بۆ دە لە سای ئەو کالۆریە و ئەبێ لە چەوریە تێرەکان وەرگری نابێ زیادەڕەویی تیا بکەی هەروەها چۆنێتی خواردنی گۆشتە سوورەکان ئەبێ ئاگاداری بی لەگەڵ سەوزەکانا بخورێ و هەروەها بە شێوەی کوڵاو یان برژاو بخورێ چونکە ئەگەر بێت و بیکەیت بە شێوەی سوورکردنەوە ئەم شێوەیە شێوەیەکی باش نییە و تۆ لە هەمان کاتا چەوریەکی زیادەی ترێ بۆ ئیزافە کرد و چەند جۆرێکی تر لە مەواد دروست دەبێ لەگەڵ سوورکردنەوەکەیا. لە سەرەتای بەرنامەکەوە لەگەڵمانە بوون کە چۆن بینیتان دەکرێ جۆری خواردن سەرچاوەی لەشساغی و سەرچاوەی نەخۆشی مرۆڤ بێ وەک بۆمان باس کردن کە هیچ کاتێک بە درێژایی مێژووی مرۆڤایەتی بەقەر ئێستا مرۆڤایەتی خواردنی لەبەردەستا نەبووە بەڵام هیچ کاتێکیش بە درێژایی مێژووی مرۆڤایەتی مرۆڤ بەقەر ئێستا نەخۆش نەبووە کە بەڕاستی خواردن هۆکاری ئەم بابەتەیە جا ئەو کاتێک کە کەسێک تووشی بەرزبوونەوەی چەوری خوێنە بێ بەدوای چارەسەرەکەیا ئەگەڕێت کە بە شێوەیەکی گشتی لە پسپۆڕانی هەناو و دڵ وەریئەگرێ و بە شێوەیەکی گشتی ئەمانیش دەرمانی کەمکردنەوەی چەوری بەکارئەهێنن کە بە شێوەیەکی گشتی ئەمانیش دەکرێن بە سێ یان چوار گروپی دەرمانەوە بۆ تاوتوێکردنی ئەو بابەتانە و باسکردنی لەوەی کە لە کوێ ئەتوانین بەکاری بێنین لەگەڵ دکتۆر هێمن محەمەد مستەفای پسپۆڕی هەناو و دڵ ئەدوێین. دکتۆر هێمن ئەوەی کە لە هەمووی باوترە و لە هەمووی زیاتر بەرگوێ لەو دەرمانە کە پێیان ئەوترێ ستاتینەکان کە بۆ کەمکردنەوەی چەوری خوێن بەکارئەهێنرێ لە چ ڕێژەیەکی چەوری خوێنە ئێوە دەستەکەن بە نووسینی ستاتین بۆ نەخۆشەکانتان؟ بەڵێ خۆی لە ڕاستیە قەراری ئەوەی کە دەست بکەین بە عیلاج بۆ یەکێک کە بەرزی کۆلسترۆڵی هەبێ تەبعەن ستاتینەکان بۆ یەکێک بەکارێنرێ کە کۆلسترۆڵی بەرز بێ بە ڕێژەیەکی کەمتر بەکارێنری بۆ ئەوانەی کە ڕێژەی چەوری سیانی یان triglyceride یان بەرز بێ ئەو گروپە دەرمانی کە پێوترێ ستاتینەکان چەند حاڵەتێکمان هەیە پێویستمان پێیەتی هەندێک حاڵەت هەیە کە زۆر احتیما دەکەینە سەر ڕێژەی چەوریەکە ئەبێت چەند خاڵێکی کە هەیە لەگەڵ بەرزی ڕێژەی چەوریەکە حساباتی بۆ بکەین یعنی تەنها هەر تەنها بەرزی چەوریەکە نییە. کە قەراری دەستپێکردنی عیلاجەکەی لەسەرە، بەڵکو چەندەها شتی کە هەیە کە نەخۆشەکە هەیبێت کاریگەرە لەسەر ئەوەی کە ئایا لە چ level ێک یان لە چ ئاستێکی چەوری بەرزیا پێویستی بە عیلاج دەستپێکردنێ. بۆ نمونە ئەگەر یەکێک نەخۆشی بۆریەکانی خوێنی دڵی هەبێ کە پێوترێ زەبحەی دڵ یان جەڵدەی دڵ یان گیران یان تەسک بوونەوە ئەوە بێت لە ئاستێکی زۆر نزمترە چەوری کۆلسترۆڵ بەرز بێ دەست کەین بە عیلاج بەڵام یەکێک ئەگەر نەخۆش نەبێ هیچ نەخۆشیەکی نەبێ بۆ نمونە نەخۆشی دڵی نییە شەکرەی نییە زەختی نییە نەخۆشی گورچیلەی نییە بەڵام تەنها چەوریەکەی بەرزە ئەمە لە ئاستێکی بەرزترە قەرارەین کە دەست بکەین بە دەرمانی ستاتینەکان بۆ کۆلسترۆڵەکە بۆیە بە تەنها ئاستی بەرزی چەوریەکە گرنگ نییە بەس نییە بۆ قەراری دەستپێکردن بەڵام زۆر شتی کە کە ئەوە چەند خاڵێکی گرنگمان هەیە ئەم خاڵانە پێمانەڵێ ئایا ئەم نەخۆشە ئێستا پێویستی بەوە هەیە کە دەست بکەین بۆ عیلاجە یاخود نا و ئایا چ جۆرێکی عیلاجی بینێ ڕێژەکەی عیلاجەکە چەند بێ بە هەمان شێوە ئەکەوێتە سەر جۆری نەخۆشیەکان. باش کەواتە دواجار قەرارەکە لە لای ئەو پزیشکەیە کە نەخۆشەکە بینی و بەپێی دۆخی نەخۆشەکان ئەگۆڕێ. ئەوەی کە من سەرچاوەکانە خوێندمەوە ئەڵێ ستاتین واکات کە جگەر کۆلیسترۆڵ دروست نەکا. وەکو جەنابیشت باست کرد ستاتین دەرمانی دژە کۆلیسترۆڵن. وەک ئەزانین جگەر هەردوو جۆری کۆلیسترۆڵەکە دروست ئەکا، کۆلیسترۆڵی باش و کۆلیسترۆڵی خراپیش. مادام ستاتینەکان دژی ئەوەن کە جگەر کۆلیسترۆڵ دروست نەکا کەواتە ڕێگرن لە دروستبوونی کۆلیسترۆڵی باشیش؟ نەخێر خۆی بێگومان دوو جۆر کۆلیسترۆڵمان هەیە کە LDL و HDL ە سوودبەخش و زیانبەخش. ستاتینەکان زۆربەیان کۆلیسترۆڵی زیانبەخش کە LDL ەکەیە دابەزێنن و ئەبنە هۆی بەرزبوونەوەی کۆلیسترۆڵی سوودبەخش HDL ە. بێگومان دروستبوونی کۆلسترۆڵ لە جگەرایە، ئەو ئینزایمەی کە بەکارئەهێنرێ بۆ دروستکردن، ستاتینەکان ئەهێنن ئەم ئینزایمە ڕائەگرن ناهێڵن دروست بێ، بەڵام ئەمە کاریگەری نابێ لەسەر دروستبوونی کۆلسترۆڵی سوودبەخش کە HDL ەکەیە، بەڵکو زۆربەی ستاتینەکان ئەبنە هۆی زیادبوونی سوودبەخشەکە و کەمکردنەوەی زیانبەخشەکە. جا دیسانەوە لە مەسەلەی چەوری سوودبەخش و زیانبەخشە، یەکێک لەو شتانەی کە دەبێتە هۆی کەمبوونەوەی چەوری سوودبەخش بریتییە لە جگەرەکێشان کە دواجار دەبێتە هۆی زیادبوونی چەوری خراپ لە لەشی مرۆڤ. بۆ مەبەستە لەگەڵ دکتۆر ئارامی پسپۆڕی نەخۆشیەکانی دڵ ئەدوێین بۆی کە ئەو بۆتان باس بکات کە چۆن جگەرەکێشان کاریگەری لەسەر دروستبوونی چەوری. پاشەوە دەگەڕێمەوە پرسیارم هەیە لە دکتۆر هێمن لەوەی کە زۆر کەس دەڵێ لە دوای تەمەنی 40 ساڵیەوە ڕۆژانە خواردنی یەک دەنک ئەسپرین سوودی خۆی هەیە بۆی کە چەوری خوێن کەم بکاتەوە. لەگەڵمان بن. وەکو ئاشکرایە نەخۆشیەکانی دڵ یەکێکە لە هۆکارە سەرەکیەکانی مردن لەسەر ئاستی هەرێمی کوردستان و لە هەموو جیهانیشا. زۆر هۆکار هەن کەوا لە ئینسانەکان تووشی نەخۆشیەکانی دڵ بن. کە ئێمە باسی نەخۆشیەکانی دڵەکەین چەنەها جۆری نەخۆشی دڵمان هەیە بەس گرنگترینیان تەسکبوونەوە یان گیرانە لە بۆرەکانی خوێنە کە خوێن ئەبەن بۆ بۆ ماسولکەکانی دڵ. هەچ وەختێ ئەو دەمارانەی دڵ کە تەسک بێتەوە بە نسبەی 50% زیاتر یان کە بگیرێ بە ڕێژەی 100% نەخۆشەکە تووشی سنگەگوشرە یان نەوبەی دڵ ئەبێت. زۆر هۆکار هەن کە نەخۆش کە مرۆڤ تووشی نەخۆشی دڵ بێت. یەکێ لەو هۆکارانە جگەرە کێشانە کە بەداخەوە ئێستا جگەرە کێشان و نێرگەلە کێشان لە وڵاتی ئێمە بووە بە دیاردەیەکی زۆر باو. پرسیار زۆر جار پرسیار ئەکرێت باشە دکتۆر بۆ جگەرە کێشان وا لە ئینسان ئەکات تووشی نەخۆشی دڵ بێت؟ بەڕاستی ئەمە پرسیارێکی زۆر گرنگە چونکە زۆر هۆکار هەیە کەوا ئەکات جگەرە کێشان بێتە هۆی تەسک بونەوە یان گیرانی دەمارەکانی خوێن. پێش ئەوەی کە ئەو میکانیزمانە باس کەین پێم باشە پێتان بڵێم کە ئەوانەی کە جگەرە ئەکێشن حەتتا تەنانەت کێشانی جگەرەیەک لە ڕۆژێکا هۆکارێکی سەرەکیە بۆ توشبوون بە نەخۆشیەکانی دڵ و زۆربەی زۆری ئەبحاثە عیلمیەکان دەریان خستووە کە ئەوانەی کە جگەرە ئەکێشن بە ڕێژەی 80% بۆ 90% ڕێژەی توشبوون بە نەخۆشیەکانی دڵ زیاد ئەکا. کەواتە پێت و ئەگەر بێت و مرۆڤ لە ڕۆژێکا یەک تەنانەت یەک جگەرەش بکێشێ ڕێژەی توشبوون بە نەخۆشیەکانی دڵ بۆ چەند دەیەیەک بەرز ئەکاتەوە. ئەو هۆکارانەی کە وا ئەکەن کە جگەرە کێشان کە زۆر خراپ بێت یەکێ لە هۆکارەکان ئەوەیە. کە جگەرەکێشان تەئسیرێکی ڕاستەوخۆی هەیە لەسەر چەورەکانی خوێن، وەکو ئاشکرایە ئێمە چەند جۆرێک چەوری خوێنمان هەیە لە دڵا ئەتوانین باسی لە خوێنا ئەتوانین ئێمەی کە بە عام باسەکرێ پێنج جۆر بۆ شەش جۆر. جگەرە کێشان خۆی یەکێک لەو ئەسبابانەی کە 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 وا ئەکات کە نەخۆشی دڵ زیاکا ئەوەیە کە پێش ئەوەی تەئسیر لە چەورەکانی خوێن بکا تەئسیر لە پێکهاتەی بۆرەکانی خوێنەکە، ئەو بۆریانەی کە خوێن ئەبەن بۆ ماسولکەکانی دڵ، پێش هەموو شتێک دیواری بۆرەکانی خوێن نادروست دەکات، واتە دیوارەکان تەنک ئەکاتەوە و کاری وا ئەکا کە ئەو دیوارانەی بۆرەکانی خوێن کە خوێن ئەبەن بۆ ماسولکەکانی دڵ بە شێوەیەکی ڕێکوپێک هەڵنەسن بە ئیشی خۆیان. ئەمە لە لایەک، لە لایەکی کەوە جگەرە کێشان ئەبێتە هۆی تێکچوونی سیستمی coagulation واتە مەیینی خوێن، لەبەرئەوەی ئەوانەی کە جگەرە ئەکێشن زیاتر موعەڕەزن کە ئەو سیستمە تێکچێ، لەبەرئەوەی سیستمی مەیینی خوێن و بەربوونی خوێن سیستمێکی زۆر موعەقەدە، خوای گەورە وای دروست کردووە کە هاوسەنگییەکی ڕاگرتووە لە بەینی خوێن بەربوون و خوێن مەییندا، ئەوانەی کە جگەرە ئەکێشن زیاتر موعەڕەزن بۆ ئەوەی کە خوێن مەیە لە دەمارەکانی دڵا کە ئەمەش هۆکارێکی سەرەکییە بۆ تووشبوون بە جەڵدەی دڵ و نەوبەی دڵ. واتە ئەمە دوو هۆکارن کە جگەرە کێشان دروستی ئەکات. یەکێ لە هۆکارەکانی کە کە جگەرە تەئسیر ئەکا ئەوەیە کە تەئسیرێکی موباشر راستەوخۆی هەیە لەسەر پێکهاتەکانی چەورەکانی خوێن. بۆ نموونە ئەوەی کە ناوە باو لە ناو خەڵکا کۆڵسترۆڵە و هەموو بەحسەکان ئیسپاتیان کردووە کە ئەوانەی کە جگەرە ئەکێشن بە نیسبەتێکی ئێجگار زۆر نیسبەتی نیسبەتی چەوری کۆڵسترۆڵ لە خوێنیانا زیا ئەکا. بە هەمان شێوە بۆ چەوری سیانی کە پێی وترێ triglyceride و چەوری LDL و LDL و Very Very Low Density LDL VLDL ئەم چوار چەورییە هەر چواریان چەوری زیان بەخشن بۆ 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 مرۆڤ بۆ دەمارەکانی خوێن واتە ئەو جگەرەیەک جگەرە کێشان تەئسیرێکی خراپی هەیە کە نسبەی ئەم چەوریانە لە خوێنا بەرزەکاتەوە بە پێچەوانەوە ئێمە لە لە خوێنا چەورییەکمان هەیە کە پێوترێ High Density Lipoprotein ئەم جۆرە چەورییە وا ناسراو و واش ئیسپات بووە کە ئەمە چەورییەکی باشە، لەبەر ئەمەی ئەم جۆرە چەورییە هەڵئەسێ بە گواستنەوەی چەوری خراپ لە ناو بۆرەکانی خوێنەوە بۆ ناو جگەر و دەردانی لە جگەرەوە بە بە شێوەیەکی ئاسایی. ئەم جۆرە چەورییە کە پێی وترێ HDL هەتا نیسبەتەکەی زیا بێت بۆ مرۆڤەکان باشترە و تووشبوون بە نەخۆشییەکانی دڵ کەمەکاتەوە. بە هەمان بە پێچەوانەی تەئسیری جگەرە لەسەر چەوری خراپەکان کە بەرزیان ئەکاتەوە، جگەرە کێشان تەئسیرێکی کەی سلبی هەیە کەوا ڕێژەی ئەم جۆرە چەوریە کەم ئەکاتەوە. کەواتە جگەرە کێشان تەئسیری چۆنە؟ تەئسیری لەسەر چەورەکان بەو شێوەیە کە چەوریە خراپەکان بەرز ئەکاتەوە لە خوێنا و ئەو چەوریەی کە باشە کە سوود بەخشە بۆ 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 ژیانی مرۆڤ وا ئەکات کە تووشبوون بە نەخۆشیەکانی دڵ کەم کاتەوە ئەو جۆرە چەوریە کەم ئەکاتەوە. کەواتە ئەو دوو تەئسیرە زۆر خراپەی هەیە لەسەر چەورەکانی دڵ. هاتینەوە خزمەتتان دکتۆر هێمن ئەمەوێ پرسیاری ئەوە بکەم کە باس لە حەبی چەوری و کەمکردنەوەی چەوری ئەکرێ ئەسپرین یەکێکە لەوانەی کە پزیشکانی دڵ و پزیشکانی هەناو ئەینووسن بۆ ڕوونکردنەوە بۆی کە ئەو کەسە مەترسی تووشبوونەوەی بە جەڵدەیەکی تری دڵ یان جەڵدەیەکی تری مێشک کەم بێتەوە. بەڵام ئەوترا کە لە دوای 40 ساڵی تر خۆی خەڵک ڕۆژانە دەنکی ئەسپرین بخوا باشە بۆ کەمکردنەوەی چەوری وایە؟ ئەو ئەو قەناعەتەی کە هەبوو پێشووتر پێش 40 ساڵ لە ئێستا 30 ساڵ لە ئێستا کە ئەوانەی کە گەنە تەمەنێک پێویستەکە بەکارهێنانی ئەسپرین یەکێک بێ لە عیلاجەکان لە ڕاستیا ئێستا ئەو قەناعەتە نەماوە. ئێمە ئێستا کاتێک ئەسپرین بەکارهێنین کە ئەو نەخۆشە پێویستی پێی بێ لە دوو حاڵەتە. حاڵەتێک ئەوەیە کە ئەو نەخۆشە حاڵەتی نەخۆشەکەی بۆ دروست بووە و تۆ ئەسپرینی تێ بۆ نەخۆشەکە بۆ نمونە یەکێک تووشی جەڵدەی دڵ بووە ئێمە ئەسپرینیینێ. حاڵەتی دووهەم ئەوەیە نە بەکارینین بۆ بەرگریکردن لە دروستبوونی ئەو حاڵەتانە کە ئێمە هەندێ حاڵەتمان هەیە پێش ئەوەی نەخۆشیەکە دروست بێ ئێمە ئەسپرین بەکارێنین بۆ نمونە ئەسپرین بە ئینگلیزی پێوترێ antiplatelet لە کوردیا ڕاستە پێوترێ خوێن ڕوونکردنەوە کە ئەمە خۆی غەڵەتە تەرجومەیەکی غەڵەتە بۆ antiplatelet خۆی خوێن ڕوونکردنەوە نییە تەسیری ئەسپرین لەسەر خەپلەکانی خوێنە کە نایڵێ خەپلەکانی خوێن بەیەکەوە بنووسێن. باشە لەبەرئەوەی کە ئەسپرین وەک جەنابی دکتۆر فەرمووی. دژی پەڕەکانی خوێن، ئەوەی کەوا کە خوێن بمەیە، بەردەوام بەکارهێنانی ئەسپرین بەبێ ڕێنمایی پزیشک ئەگەری خوێنبەربوونیش زیاد دەکات لە مرۆڤا. لە هەندێک حاڵەتی ئاسانی وەک ددان هەڵکێشانیشا ئەگەری خوێنبەربوون زیاد دەکات، لەبەرئەوە زۆر وریا بن لە بەکارهێنانی ئەسپرینە. دکتۆر هێمن ستاتینەکان ئەوەی کە باوە لەسەریان ئەگەری دروستکردنی هەندێک کێشەی لاوەکی وەک سەرئێشە و ئازاری ماسولکەکانیان هەیە. ئەسپرینەکانیش وەک باسمان کرد ئەگەری ئەوەیان هەیە کە خوێن وەک وتمان خوێن ڕوون نەکەنەوە دژی پەڕەکانی خوێن دژی مەیینی خوێنە. هەندێک دەرمانی تر هەیە کە ئێوە لە ڕووی پزیشکیەوەی دەن بە خەڵک کە واکات مژینەوەی چەوری لە ڕیخۆڵەکانا کەم بێتەوە. ئەمانە بەکارهێنانیان چۆنە یان تا چ ڕادەیەک ئەکرێ سوود بەخش بێت؟ بەڵێ وەکو باسم کرد ستاتینەکان زیاتر بۆ کۆلسترۆڵ باشە بەڵام هەندێک دەرمانی کەمان هەیە کە ئەتوانین بەکاری بهێنین بۆ نمونە هەندێ دەرمان هەیە کە بۆ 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 چەوری سیانیەکە یان بۆ triglyceride باشە بەڵێ ئەبێتە هۆی کەم هەڵمژینی ئەو چەوریانە لە ڕیخۆڵەکانە تا ڕادەیەک زۆر سوودبەخشە ئەگەر بە پێی پێویست لەو نەخۆشەیە کە پێویستی پێێتی بەکاربهێنرێ نەک بۆ هەموو نەخۆشێک. جا ئێمە ستاتینەکان کە بەکارەهێنین ڕاستە هەندێ مزعفات دروستەکە هەندێ نیشانەی ماک و ئەوانە دروستەکە بەڵام لە ڕاستیا بۆ هەموو نەخۆشێک شەرت نییە وابێ ئێمە زۆربەی ئەو نەخۆشانی کە ستاتینیان بۆ بەکارهێنین هیچ نیشانێکیان تیا دروست نابێت ڕێژێکی زۆر کەمە ئەو حاڵەتە دروست دەبێت بۆیە ترسێکی وامان لێی نییە بەڕاستی. جا وەک باسمان کرد هەندێک لەو دەرمانانەی کە کارەکەن بۆ ڕێگرتن لە مژینەوەی چەوریە سیانەکان لە ڕێگەی ڕیخۆڵەکانەوە، بەڵام ئەگەر تێبینیتان کردبێت لە سەرەتای بەرنامەکەوە پەیامی ئێمە ئەوەیە کە هەتا ئەتوانن دەست لە دەست بگرنەوە لە خواردنی ئەو خواردمانیانەی ئەو خواردنانەی کە دەستکاری کراون هەتا ئەتوان بەرەو خام خۆری بەرەو زیندە خۆری بڕۆن. جا بۆی کە باس لە زیندە خۆری بکەین و سوودەکانی زیندە خۆری کە چۆن چەوری لە لەشی مرۆڤا بەرز ناکاتەوە ئەچین لای بەڕێز قەیوم عەبدولکەریم کە ئەو ڕوەکناسە و وەرگێڕی ئەو کتێبەشە کە لە پێشەکی بەرنامەکە بینیتان زیندە خۆری. بۆی ئەو بۆتان باس بکات کە زیندە خۆری چیە و چۆن ئەکرێ بیکەینە کلتور، پاشی کە گەڕاینەوە لاتان. پرسیار من دکتۆر هێمن هەیە دەربارەی ئەو دەرمانەی کە کارەکەنە سەر ترشی زراو. لەگەڵمان بن. بێگومان جەستەی مرۆڤ لەو خواردنە دروست دەبێت کە ئەیخوات، کە بەکاری ئەهێنێت ڕۆژانە. ئەگەر بێ سەیری خواردنەکانی مرۆڤ بکەین پێکهاتووە لە دانەوێڵە، سەوزە، میوە، بەروبوومە ئاژەڵییەکان. کامیان باشە مرۆڤ کامیان هەڵبژێرێت؟ بێگومان زۆر با بڵێن ڕەئی و بۆچوون هەیە و با بڵێن بیرۆکە هەیە کە مرۆڤ ڕووەکییە نەک با بڵێن گۆشتخۆر. مرۆڤ شێوەیە خوا دروستی کردووە و دانەکانی و جەستەی و ڕیخۆڵۆ هەر هەمووی کە ڕووەکی بێ باشە نەک گۆشتخۆر چونکە ئەو ئەو ئاژەڵانەی کەوا گۆشتخۆرن پێکاتەی لەشیان و دروستبوونی لەشیان جیاوازە لەگەڵ مرۆڤا مرۆڤ خوا چی بۆ داناوە هەموو میوەکان بۆ مرۆڤ دروستکراون دانوێڵەکان هەر هەمویان بۆ مرۆڤ دروستکراون سەوزە و سەوزە هەموو با بڵێن پێکاتە سروشتەکان بۆ مرۆڤ دروستکراون وەرە تێبینی بکە ئەو ئەو ئاژەڵانی کەوا گۆشت کە گۆشت ناخۆن ئێتە سەیری بۆ نمونە ئەسپ وەرە سەیری هێزی ئەسپ بکە توانای ئەسپ بکە جەستەی ئەسپ بکە ئایا گۆشت ئەخوا سەر و پێ ئەخوا کەباب ئەخوا نازانم شفتە و پەنیر و شیر ئەخوا نا تەنها ڕوەکییە دەکەواتە با مرۆڤیش با بڵێن هەر لەم ڕوانگەیە و بیری کردوێتەوە کە مرۆڤ بۆ نەخۆشە ئەم هەموو نەخۆشیانە چییە سەری تێکردووە ئەمە زۆر کەس بە دوایە چووە زۆر زانا زۆر با بڵێن خاوەن نەخۆش زۆر بیرۆکە بیرخربنەر کەسێکە لەوانەی با بڵێن کە لە ئەڵمانیا زانایەک بووە زۆر بە دوایان بە بابەتا ڕۆشتووە تا گەشتۆتە ئەو ئەنجامەی کە مرۆڤ ئەبێ ڕوەکی بێت بۆ ئەوەی لەش ساغ بێ بۆی تەندروست بێ بۆی تەنان تەمەنیشی ئەگۆڕێت بەم شێوەیە نامێنێت ئەسکی ئەسکیمۆ با بڵێن لە ئەسکیمۆکانی تر ئەوە خۆ هەموو ئەزانین چۆنن لە شوێنێکی زۆر ساردە ئەژین شتیان دەست ناکەوێت بەو شێوەیە تەنها خواردنی سەرەکیان گۆشتە با بڵێن ڕێژەی تەمەنیان باشترین تەمەنیان دەگاتە 45 ساڵ دە گەلێکی کەش هەن هۆنزا ڕێژەی تەمەنیان دەگاتە لە 120 تێپەڕێ بەڵام بە تەندروستێکی زۆر باشەوە بۆ زیندەخۆرن بیرۆکەی زیندەخۆری لەمەوە هاتووە. مرۆڤ ئەبێ ڕوەکی بێت، ئیتر ڕوەکیەکەت حەزەکەیت پەنا تەنها بۆ یەک سەرچاوە بەرە، بۆ نمونە بەس گەنمی چەکەرە کردوو تاقی کراوەتەوە، بەس گەنم گەنمی چەکەرە کردوو پێکهاتەی لەشی مرۆڤ چی چی پێویستە لەناو گەنمی چەکەرە کردووە هەیە. ئێ باشە خۆ تۆ تەنها ناتوانین هەر پێویست ناکە بەس گەنمی چەکەر بستەیە بادەمە گوێزە مێوژە ترێ سێوە ئەم هەموو خواردنە هەیە پێویست ناکا مرۆڤ گۆشت بخوا بە هیچ شێوەیەک جا لەوە لەبەرەوە تۆ ئەگەر بتوانیت هیچ نەبێ کەمی بکەیتەوە بارحاڵ باشترە بەڵام گۆشتی ماسی قەیناکا باشترە تا گۆشتی سوور و گۆشتی پەلەوەر و ئەمانە یان با بڵێین بەربوومەکانی ئاژەڵی ئیتر شیرە پەنیرە ماستە بەڕاستی ئەمانە زۆر بکەم بکرێنەوە ماست بارحاڵ چونکە بۆ ڕێژەیەکی باش بەکتریا تیایە بۆ ڕیخۆڵەکان باشە لە هەمان کاتا بە کالسیۆم ئەمانە دەوڵەمەندە بارحاڵ مرۆڤ گۆشت کەم بکاتەوە هەتا بتوانێت چونکە بەڕاستی هەم ئەو چەوری کە لەناو گۆشت و لە بەرهەمی با بڵێین ئاژەڵیە هەیە بۆ جگەر باش نییە بۆ ڕیخۆڵە باش نییە بۆ ناو دەمارەکانی خوێن باش نییە کۆڵسترۆل triglyceride زۆر بەرزەکاتەوە بەڵام ڕوەکیەکان بە پێچەوانەوە ئەوانە هەمووی دابەزێن دەیخات سەر ئاستێکی زۆر باش ئەبینین مرۆڤ زۆر نەخۆشە نەخۆشەکانی مرۆڤ ئەجگار زۆرن هۆکارەکە چییە؟ تەنها خواردنە. مرۆڤ لە خواردن دروست بووە، هۆک با بڵێین هۆکاری دروست بوونی نەخۆشیەکانیش تەنها خواردنە. هاتینە خزمەتتان جا لە باسی باسکردنی چەوریە دەرمانەکەمان باس کردن ئەوەی کە پێشتر بینیتان هەندێکیان statin ەکانە کە دژە کۆلسترۆڵە هەندێکیان لە ڕیخۆڵە کارەکەن کە بۆ چەوری سیانیە یان triglyceride ە بەڵام هەندێک ترمانێک کە کارەکاتە سەر ترشی زراو دکتۆر ترشی زراو لەو ترشانە کە کارێکی زۆری هەیە لە سەر شێوازەوەی کە لەش چۆن مامەڵە لەگەڵ چەوریاکە ئەوزەم هەنە دەرمانیشتان هەیە کە کە کارەکاتە سەر ترشی زراوەکە. بەڵێ خۆی شتێکمان هەیە پێی ئەڵێن emulsification یانی ئەو دەردراوەی زراو ئەبێتە هۆی ئەوەی کە ئەو چەوریانەی کە لە خواردنەکانا هەیە بەهۆی ئەوەوە کارلێکی دروست دەبێت کە یارمەتی هەڵمژینی ئەو چەوریانە هەیە لە ڕیخۆڵەکانە. هەندێ دەرمان هەیە بەکارەهێنرێ بۆ کەمکردنەوەی هەڵمژینی ئەمە بۆ نمونە colestipol و cholestyramine و ئەمانەمان هەیە وەلەو ئێمە لە ژیانی ڕۆژانەمانا وەکو پزیشک زۆر کەم ئەم دەرمانانە بەکارەهێنین بۆ کەمکردنەوەی چەوری لە ڕاستیا ڕاستە یەکێکە لە ڕێگەکان بۆ چونکی ڕێگەی کەمان زۆرە بەکاری بهێنین بۆ کەمکردنەوەی ڕێژەی چەوریەکان وەک لەم دەرمانانە بۆ چونکی ئەم دەرمانانە هەندێ جار هەندێک مزاعفات دروست دەکەن لە ڕیخۆڵەکانە سک ئاوسان و هەندێ هەستکردن و هەندێ جار شلبوونەوەی پیسایی ئەمانە بۆیە زۆربەی حاڵەتەکان کە ئێمە بەکارهێنانی دەرمان بەکارێن بۆ کەمکردنەوەی چەوری هەندێ دەرمانی کێ وەک لەمانە بەڵام ئەمە وەکو ڕێگەیەک بەکارهێنراوە کاتێک تۆ ڕێگەکانی کە ناتوانی بەکاربێنی و هیچ ڕێگەیەکی کەمان نییە ئەتوانین ئەمانە بەکاربێنین بەڵێ ئەتوانین بەکاری بێنین بەڵام بە ڕێژەکی زۆر کەم لە چاو دەرمانانی کێ ئەمانە بەکارێنین. باشە جا لەبەرئەوەی کە دەرمانەکان هەموو کێشەیان هەیە پرسیاری کۆتایی مەکەم بە بەستمەوە بە چاوپێکەوتنەکەی پێش ئەم چاوپێکەوتنەکە دکتۆر مەریەم لە توێژینەوەکەی بۆ دەرکەوتبوو ئەو خانمانەی لە کاتی دووگیانیە ڕێژەی چەوریان بەرزە بەراورد بەو خانمانەی کە ڕێژەی چەوریان ئاساییە لەو acceptable range ە بە زمانی ئینگلیزی لەو ڕێژەیە کە دەکرێت قبوڵ بکرێت دەکرێت سەلامەت بێ ئەو خانمانە پێویستیان بە کەمکردنەوەی چەوری هەیە. ئەم دەرمانەی کە تا ئێستا باسمان کردن بە statin ەکانەوە بەوانەی کە ناهێڵن چەوری بمژرێتەوە لە ڕیخۆڵە بەوانەی کە کارەکەنە سەر ترشی زراو کە فەرمووت کەمتر بەکاری هێنین ئەمانە دەکرێت لە کاتی دووگیانە بەکاربهێنرێ بۆی کە چەوری خانمی دووگیان کەم بکرێتەوە بۆی کە مەترسیەکانی ژەهراوی بوونی سکپڕی کەم بکرێتەوە وەک گەشکە لە دایکەکە، بەرزبوونەوەی فشاری خوێن لە دایکەکە، ئەگەری مردنی منداڵەکە لە سکی دایکەکەیە. لە ڕاستیا هەتاکو ئێستا هیچ دەرمانێکمان نییە کە بەکار بهێنرێت بۆ کەمکردنەوەی چەوری لە دووگیانیە بتوانین بەکاری بێنین کە پێ پێیان ئەوترێ ئەم دەرمانە پێیانە contraindicated لە لە کاتی دووگیانیە یەعنی بەکار ناهێنرێت لە کاتی دووگانی ئەوە یەکێکە لە هەرە مشکیلە گەورەکانی ئێمە کاتێک ئافرەتێکی دووگیان پێویستی بە چارەسەری دابەزاندنی چەوری هەیە و ئەو دەرمانانە ناتوانین بەکاربێنین ئەم دەرمانانە هیچی ڕێگە پێیراو نین بۆ بەکارهێنان لە کاتی دووگیانیە بۆیە گەر ئافرەتێکی دووگیان چەوریەکەی زۆر بەرز بێ و پێویستی بە دەرمان بێ ئەمە یەکێکە لە مشکیلە گەورەکانی ئێمە بۆیە دایمە ئێمە لەو ئافرەتانەیە یەکەم شت باسی وەکەین کە پارێز بکرێ ئەو ڕێگانە بگرینە بەر ڕێگە چارەسەرە تەبیعیەکان بۆ دابەزاندنی چەوری. لەبەر ئەوەی ناتوانین ئەم دەرمانانە بەکاربێنین، ئەم دەرمانانە هیچی ڕێگە پێیراو نین بەڕاستی. جا زۆر جار شاعیران کە بانگی خۆشەویستەکەیان، دڵدارەکانیان، مەعشوقەکانیان ئەکەن، پێیان ئەڵێن دەرد و دەرمانم وەرە. کە بۆ مەسەلەی چەوری خوێنیش دەرد و دەرمانیش هەر خواردنە، جگە لە مەسەلەی وەرزش و جگەرەکێشان و ئەلکهول کە ئەمانە هەموو ڕۆڵی خۆیان هەیە، بەڵام ڕۆڵە سەرەکیەکە لە جۆری خواردنەکەوە دەست پێ ئەکا. پێشتر خاتوو تاژانی پسپۆری خۆراک کە مامۆستای زانکۆی سلێمانییە بۆی باس کردن کە خواردنە خراپەکان چین کە چەوری بەرز دەکەنەوە. بەڵام ئێستا ئەچینەوە بۆ لای خاتوو تاژان بۆی کە باس لە خواردنە باشەکان بکا کە چەوری باش بەرز دەکەنەوە لە لەشی مرۆڤا، چونکە وەک وتمان هەموو چەوریەک خراپ نییە، چەوری باشیشمان هەیە. پاشەوە دەگەڕێمەوە خزمەتتان بۆ تەواوکردنی بەرنامەکە و چۆنێتی ئامادەکردنی قاپێک خواردن بۆی کە بەربانگی پێ بکەنەوە و خانمێکی دووگیان بتوانێت بیخوات و ئێوەش لە کاتەکانی ترا بتوانن بیخۆن وەک هەمیشە بینەرمان بن. چەوریە ناتێرەکان ئەتوانین ئەوانیش بکەین بە دوو بەشەوە، monounsaturated و polyunsaturated، کە ئەمانە تا ڕادەیەک چەوریە باشەکانیان پێوترێ کە کەسێک لە ڕۆژێکا ئەتوانێ لە 10 بۆ 15 لە سای ئەو کالۆریەی کە پێویستیەتی لە چەوریەوە وەریگرێ لەم جۆرە چەوریانە وەریگرێ چونکە ئەم چەوریانە ئەبێتە هۆی کەمکردنەوەی چەوریە کۆلسترۆڵی خراپ لە ناو خوێندا و هەروەها بەرزکردنەوەی کۆلسترۆڵی باش کە بە HDL ناسراوە. ئەم بۆ نمونە ئەم چەوریە ناتێرانە نمونە لەسەریان ئەتوانین زەیتی زەیتون، زەیتی کەتان، چەرەسات، هەروەها ماسی چەند جۆرێکی ماسی وەکو ماسی سەلەمون و سەردین وەک سەرچاوەیەکی گرنگی ئەم جۆرە چەوریانە وەرگرین، هەروەها چەند جۆر لە چەرەسات وەکو گوێز وەکو بادەم و چەند جۆرێکی ترمان هەیە کە لە ناو سەوزەکان وەکو پێم وتن لە زەیتونە هەیە لە ئەڤۆگادۆیا ئەتوانین ئێمە سوودی لێوەرگین هەروەها لە چەند پێکهاتەیەکی تری خۆراکیە هەیە ئەم چەوریە چەوریەکی باشە و بە چەوریەکی خراپ ئەژمار ناکرێت. ڕێگە زۆرە بۆ تێگەیشتن لە چەوریەکانی لە لەشی مرۆڤا هەیە بەڵام وەک هەمیشە ئێمە ئاسانترین ڕێگەتان بۆ هەڵەبژێرین ئەوەی کە پەیوەندیدارە بە کۆلیسترۆڵەوە زۆر باوە کە ئەوترێ کۆلیسترۆڵی باش هەیە کۆلیسترۆڵی خراپ هەیە من حەزەکەم ئەوەتان بە ڕەنگەکانی traffic light بۆ باس بکەم ئەگەر بۆ نمونە ئەم ئۆتۆمبیلە کە ڕەنگەکەی سوورە بریتی بێ لە چەوری خراپ و ئەم ئۆتۆمبیلە کە ڕەنگەکەی زەردە بریتی بێ لە چەوری باش ئەمە جیاوازیان چیە ئەمەش بریتی بێ لە جگەری مرۆڤ. هەرچی چەوری باشە با لە چەوریە باشەکانەوە دەست پێ بکەین چەوریە باشەکان چیەکەن ئەڕۆن بە ناو خانەکانی لەشی مرۆڤ بە ناو ملولە خوێنەکانە ئەگەڕێن ئەسوڕێن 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 کۆبنەوە چیەکەن چەوریەکان کۆکەنەوە هێنەوە بۆ کوێ هێنەوە بۆ جگەر ئەڕێژنە ناو جگەرەوە کە ڕشتیان ناو جگەرەوە جگەر بە میکانیزم و بە شێوازی تایبەتی خۆی دەرەکاتە دەرەوە لە لەشی مرۆڤ. بۆیە پێیان ئەوترێت چەوری باش لەبەرئەوەی کە چەوری لە ملولە خوێنەکان کۆئەکەنەوە هێن بۆ جگەر جگەریش لە لەش ئەیکاتە دەرەوە. بەڵام چەوریە خراپەکان ئەوە چەوریە باشەکان بوو چەوریە باشەکان بە HDL ناسراون چەوریە خراپەکان بە LDL کۆلیسترۆڵی خراپ. بۆچی پێوترێ کۆلیسترۆڵی خراپ؟ لەبەرئەوەی ئەم چیەکە لەناو جگەرەوە هەڵیەگرێ. کە هەڵیگرت لە جگەرەوە ئەیبا بەرەو ملولەکانی خوێن، کە بردی بەرەو ملولەکانی خوێن لەناو ناو ملولەکانی خوێنا ئەنیشێت و ئەگەری تووشبوونی مرۆڤ بە جەڵتەکانی دڵ و دەماخ و تەسکبوونەوە و گیرانی ملولەکانی خوێن زیاترەکە. جا ئەو دوو ڕەنگی traffic light بوو کە بریتی بوو لە سوور لەگەڵ زەرد. سوور یانی بوەستە کە چەوری خراپە. کە ئەمە لە خواردنە سورەوکراوەکانا هەیە، لە مایۆنیزا هەیە، لە ساسی حازریا هەیە و هەروەها لە هەموو ئەو خواردنانە هەیە حەتا ماسی کە یەکێکە لە چەورە باشەکان کە سووری کەیتەوە خراپە بێت. زەرد یانی لەسەر خۆ، لەسەر خۆ بە چەورە تێرەکان ئەوترێ. ئەو چەوریانەی کە بۆ لەشی مرۆڤ گرنگن بەڵام بە کەمی گرنگن. هەموو جۆرەکانی چەورە تێرەکان بۆ نموونە گوێزی هندی چەورییەکی تێرە زۆر باشە بۆ لەشی مرۆڤ. لەگەڵ ئەمەشا چەوری ماسی لە چەوریە باشەکانە، بەڵام ئایا ماسی بە حەب هەمان ڕۆڵی ماسی ئەبینێ؟ بەتایبەت بۆ بەڕێزانی کە چەوریان بەرزە تا ئێستا بەڵگەی زانستی نییە لەسەری. دوو ڕەنگی traffic light مان تەواو کرد کە بریتی بوو لە سوور بوەستە، زەرد لەسەر خۆ. ئەی سەوز بڕۆ. چۆن؟ ئەگەر ئەتانەوێ چەوری لە لەشتانا کەم کەنەوە زۆر ئاسانە، هەموو ئامانجی ئەم بەرنامەیەشمان ئەوەیە کە سەوزە و میوەکان زیاکەن لە ژەمەکانتانا. بەڵام بۆ نموونە ئێستا لێرە جۆرەهای جۆری سەوزە دانراوە. بە بەردەوامی لێرە میوە دانراوە. بە بەردەوامی خەڵک پرسیاری ئەوە ئەکا، لە من ئەپرسن ئەم میوەیە بۆچی باشە، ئەو سەوزەیە بۆچی باشە؟ من هەمیشە یەک وەڵامیان ئەیەمەوە، نازانم، بەڵام ئەیخۆم. سەوز یانی بڕۆ. ئەگەر ئەتانەوێ چەوری لە خوێنتانا کۆ نەبێتەوە، لەشتان ساغ بێ، هیچ مەکەن جگە لەوەی کە نیوەی قاپەکانتان بکەن بە شتە زیندووەکان. نیوەی قاپەکان بکەن بە سەوزە یان لەگەڵ سەوزە میوەکان و هەروەها لە میوەکانە ڕەنگاوڕەنگ. تەمەشای دەوری خۆتان بکەن هەمووی ڕەنگاوڕەنگە. لەبەرئەوە ئەگەر سەوزە لە قاپەکانتان لە سا پەنجای ئەوەی کە ئیخۆن بریتی بێ لە زیندوو، زیندوو مەبەستمان لە سەوزە و میوەکانە، نیوەکەی تریشی کە ئیخۆن دەتوان برنج بێ، گۆشت بێ، شلە بێ، هەرچێک بێ، بەڵام بە شەرتێ برنجەکە پڵاو بێ، گۆشتەکە یان برژاو بێ یان کوڵاو بێ، سوورەوکراو نەبێت. ئەمەش ڕێگەیەکی ئاسان بۆی کە چەوری لە لەشتانا بەرز نەبێتەوە. ئە لێرە ئەم ئەڵقەی چارە تەواوە بێت، بەڵام ئەوەی کە ماوە دەربارەی چەوری خوێن، باسی جگەرەمان بۆ کردن، باسی خواردنمان بۆ کردن، باسی وەرزش و ئەلکهول ماوە. ئەڵقەی داهاتوو کەمێک باسی وەرزش ئەکەین، بە تایبەتی لەگەڵ تەوەرەکەی ئەڵقەی داهاتووا زۆر زۆر نزیکە. ئەو کاتەی کە لەم سەوز و میوانە دوورەکەونەوە، دەسەکەن بە خواردنی کاربۆهیدرات و نانی سپی و ئەمانە، کێشتان زیا ئەکا، کە کێشیشتان زیای کرد، ئەو کاتە ئەگەری تووشبوونتان بە جۆری دووەمی شەکرە زیاد دەکات. لەبەرئەوە ئەڵقەی داهاتووی چارە تایبەتە بە جۆری دووەمی شەکرە. هەتا ئەو کاتە ڕێز و حورمەتی ئامادەکار و پێشکەشکاری بەرنامە و تەواوی ستافی هونەری و ئیداری دەزگای میدیایی کوردسات قبوڵ فەرموون. یەکشەممەی داهاتوو ئێمە خزمەتتان. شەوتان شاد.